فایەق حەمە ساڵح عەلیە، ساڵی 1961 لە گەڕەکی سەرکارێز لەدایک بووم. ساڵی 1981 لە زانکۆی سلێمانی ئەو بەشەم خوێنەوە، بەشی گڵم خوێنەوە. من چل ساڵی ڕێکە خەریکی کارەبای. ئەگەر بێی بۆ بازاری قەزازی کارەبای بپرسی، من لەسەر ئاستی سلێمانی UNDP کە پۆلێنی کردوون، من باشترین باڵین باشترین کەسم کە بۆردی کارەبایی دروستەکەم لە سلێمانە و بە ئەمە بە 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 هین کرد بە مەقاییس و ستاندەری ئومەمی متحیدە نەک هین چونکە من ئەم شەرەفەم لای ئومەمی متحیدە وەرگرت UNDP کە لە سلێمانی بووە. من لە ساڵی 1970ەوە فێری ئیشی کارەبایی بووم دامەزانی چۆن خانوویەک دامەزێنی لە ڕووی کارەباییەوە لە ساڵ 1986 دوکانمان دانا من لە ساڵی 1996 ەوە دەستم کردووە بە تەخەسوس لە کارەبایە ئەویش ئیشکردن لە دوو حەقلە حەقلی پێڵێ panel board ئیش لە panel board داکەم جۆرێکیان هەیە پێوتێ ATS ئیش لە سیستمی earthing بە شێوەیەکی زۆر عیلمی تەخەسوسێکم هەیە لە مەسەلەی چۆن بەرگەی بەرگری لە هەورە بروسکە ئەکەین کە پێوتێ solar protections device ئیش لە حەقلەیە ئەکەم ئەویش لەگەڵ ڕێگەی ئەو item انەی کە پێوتی SPD یانی من ئیش لەو چوار حەقلە ئەکەم کە زۆر زۆر تەخەسوسی وردن. لە مەعرەزی کتێب لە موسڵ کتێبێکم بینی بە ناوی التصویر والحیاة ئەو کتێبە دەکڕم و ئەو کتێبە هەموو ژیانی من دەگۆڕێت و بیر لەوە کەمەوە ئیتر من بەڕاستی زۆر خۆم دوور بگرم لە کاری ڕێکخراوەی و کاری سیاسی چونکە بڕیار دەدەم تر لە لەو کاتەوە من کامێرا بگرم بەدەستمەوە. یەکێک لە گرنگکانی ئەوانە ئەوەی کە منی زۆر زۆر هانا دیکۆمێنتکردنی مێژوو و گێڕانەوەی مێژوو بە وێنە بوو لە من ئەم ئەم بیرۆکەیە و ئەم ڕۆشنبیریەم لە لە ڕۆجەر فینتۆنەوە وەرگرت. من یەکەم وێنە کە وەکو photojournalist ێکی کورد دەیگرم لە ساڵی 1984 لە گەڕەکی سەرشەقام دەیگرم کە وێنەی زیلێکە و لەگەڵ دەبابە و عەسکەرەکان کە لەسەر جادەن لە لای ماڵی مەلا کەمالی محامی تاوان کە من کامێرەکە بردمە دەرەوە لە پەنجەری هینەکەوە عەسکەرەکە حەپەسا تەسەوری ناکرد کورد خەریکی وێنەگرتن و شتی وا بوو تەقەی لێ نەکردین بەڕاستی 20 ڕەسمێکم گرت ئەوە یەکەم 20 ڕەسمە کە من گرتوومە لە وەکو ئینەک بەڵام ئەوەی کە ڕوویاوە من هەر کە وێنەی یەکەمم گرتووە کە ڕام کێشاوە ڕێک فلیمەکە دڕاوە. ساڵی 1970 دوو فلیم دەگرم لەسەر ئەو ناوچانەی کە دیانی کە ڕائەگوێزرێن تێگەیرێن لە مەنتقەی با بڵێین کەنەکەوە لەگەڵ کاک نەریمان مستەفا ئێستا لە ئەڵمانیایە لەگەڵ هاوڕێکمان ناوی کاک عەلی بوو ئێمە چوین بۆ ئەوێ بەڵام بەداخەوە ئەو دوو فلیمەش یەکێ لە ستۆدیەکان دەیسووتێنن چونکە ئەو پێی وا بووە کامێنا ئەگەر تەبع بێ دەستا و دەست بکە لایکێ گیراوە منە گیرێم و تەبعەن ئاکامی ئەمە لە بێگومان لە سێدارەدان بوو. مانگی دوانزەی نەوەت، 1990، ئەو کاتەی کە بڕیار دەیرێت کە ڕاپەڕین بکرێت من لە کۆمیتەکانی ڕاپەڕینا ئیشمە کرد. بەڵام من ئیلتیزاماتی حیزبیم نەمابوو بەڕاستی من ئەو بوو کە بڕیارم ما کامێرای پەیاکەم پاش ئەوەی کە دڵنیا بووین کە بەڵێ ڕاپەڕین ئەبێ من کامێرێکم لە هاوڕێکم وەرگرت ناوی کاک سۆرانە بۆ دوکمنتکردنی ڕاپەڕین سەعات پێنجی بەیانی حوتی سێ من دێمە دەرەوە لە ماڵەوە، ئەو کاتە لە ماڵمان لە چوارباخ بوو، هەموو سەر جادەکە گیرابوو بە قوات خاسە لەگەڵ جێشی شەعبی لەگەڵ جاش کە من دێمەوە لە دەرەوە لە ماڵەوە دایک و باوکم بەڕاستی زۆر ئەگریان چکە ترسی ئەوە هەبوو بەڕاستی بکوژرێ چکە ترمە ڕاپەڕینەوە یەکەم وێنە کە من ئەیگڕم لە گەڕکی سەر شەقامەوە لە یەکێ لە کۆڵانەکانەوە متەوسی سیروانەگرم ئەو بوو من من دێمە بەرێکی سەرا ڕسمی شەماڵەگرم شەماڵ کاتێک کە هەڵیواسن من بینیم هێنایان سێ کەس بوون لەناو سەرای هێنایانە درەوە من وتم تاکو ئێوە تیا بن ڕسمتان ناگرم لەبەرئەوە کێشەی گەورەی تیا دروستە بێ ئیترەوە بوو هەڵیان واسی بەڕاستی وتم دەخۆشتان لاچن لای ڕسمەکەەوە من ڕسمم گرت ڕسمی شەماڵم گرت ئەو ڕسمی کە بڵاو بۆتەوە و تاکو ئێستا من خۆم بڵاوم نەکردۆتەوە ڕسمە کاتێک کە شەماڵ هەڵواسێ شەماڵ یەکێکە لەم لەو کەسانی کە مفۆزی پۆلیس و ئەمن بووە و زۆر هەڵسوکەوتی زۆر زۆر خراپ بووە لەگەڵ خەڵکی سلێمانە و بە درێژایی کە من ڕوێن وێنم گرتووە نەمیستوە ئەو کەسانە دەرچن کە بەشێکن لەو ڕووداوە دواتر من ئەچم بۆ سەر ئەمنەکە من ناچمە سەر ئەمنی مدیرێتی ئەمنی سلێمانی چکە من ئەوێ چۆڵ کرابوو وتیان زۆربیان چوونەتە ئەمنی ئەمنە سوورەکەی سلێمانی من کاتێک کە ڕائەکەم بۆ ئەوێ ئەپەڕمەوە بەری بەشی خوارەوەی ئەمنە سوورەکە، چونکە لەبەرئەوەی کە قەناس لەگەڵ دیبیکەیسی تەقەیەک لە هەموو شوێنێک. دەچمەوە جادەی سەوەڵەکە و لە گەڕەکی عەلی ناجیەوە دێمەوە ئەم گۆشەیە. من یەکەم وێنەی کە لەسەر ئەمنە سوورەکە دەیگرم ئا لەم گۆشەیەوە دەیگرم ساڵی 1990 یانی 28 ساڵ پێش ئێستا. من کاتی خۆی کە ڕۆژێک سجنە بم لە بۆ تحقیق لە مدیرێتی ئەمنی سلێمانی و ئەبرێمەوە بۆ ئەمنە سوورەکە لەوێ نەقیب ئەحمەدە بوو تحقیقی لەگەڵ منا کردوانە وتی تۆ کاتی خۆی مامۆسای شۆڕش بوویت و کاتی خۆی یەکێک بووی لەوانەی کە ڕێکخەری مزارەکانی ساڵی هەشتا دووی هەولێر بوویت وتم من ئەو کاتانە ڕاستە تیا بووم بەڵام هەمووی بە عفواتی مەجلیسی قیادی سەورە من گەڕامەتەوانە بۆ تاقیقانە چوین بۆ ئەوانە لێ من لە هاوڕێسژنەکانم پرسی وتم ئەتوان باسی ئێرەمان بۆ بکەن بۆی ئەو چیرۆکەکانمان لابێت چکە گرنگترین شت لەوێ ئەو کەسانی کایبینی بۆچی گیراوە سەر بە چ ڕوتێکی ئینا سیاسیە سەر بە چ حیزبێکە بۆی کە وەکو چیرۆک لاو بمێنێتەوە چونکە زۆربەی ئەو کەسانە ڕەنگە بەرەو مردن بچن ئەگەر یەکیان لێ دەچێ بۆی چیرۆکەکان بمێنێتەوە لەبەرەوە ئێمە چیرۆکانمان بۆ یەکتیە گێڕایەوە من لەسەر چی گیراوم بۆچی گیراوم سەر ئیش بۆ شۆ ئەەکەم ئایا اعترافم کردووە یا اعترافم نەکردووە تاوان ئەم ئەمە زۆر گرنگە لە سجنا من لە لەوێ لێم پرسین وتم لێرە چی گرنگە وتیان ئەڵێ کابینەیەک هەیە لێرە تعدا لە خێزانی پێشمەرگە و کچی پێشمەرگە و ژنی پێشمەرگە دایکی پێشمەرگە ئەکەن وتم لێرێ وتیان بەڵێ لێرێ من ئەم ئەم چیرۆکەم لا لابوو یعنی نۆی مانگ کاگەڕێم و بۆ ئەم نەسوورەکە بۆ دیکومێنتکردنی ئەو کابینەیە دەچم. بایەخم بەوە نایە بەڕاستی لێرە کوژراو زۆر بوو یعنی ئەو ئەمنانەی کە لێرە بوون بەشێکی زۆریان کوژراو بوو و شتی زۆر زۆر یعنی با بڵێین تراژیدیشی تیا بوو بۆیە من گرنگە بەلامەوە بچم بۆ ئەوەی کە وێنەی ئەو کابینانە بگرم کە ئەم تعدای تیا لە لە ژن و دایک و خوشکی پێشمەرگە و خێزانی پێشمەرگە تیا کراوە. من لەم کابینە بەداخەوە کە ئێستا کابینەکان لێرە نەماوە جلی مناڵم هەڵگرتۆتەوە کچ هە ساڵ دە ساڵ دوانزە ساڵ چواردە ساڵ و ئا لێرە ئەمنا بەو دیوارە و شتێکم دانا ڕسمی ئینەکان بەگرتەوە جلەکان و ڕسمی کابینەکانیشم گرتۆتەوە. تەبعەن لۆری کە یەت بۆ لای مام جەلال من بینیم قسەمان لەسەر با بڵێین ڕاپەڕین و چیرۆکی ڕاپەڕین کرد پێنج سەعات دیکۆمێنتی کرد قسەکانم دوایی وتی با چین بۆ لای بەڕێز مام جەلال چوون بۆ لای بەڕێز مام جەلال داوای حەڤە وێنەی کرد من بە بەڕێز مام جەلال وتم بەڕێز مام جەلال من ئەمە فلیمەکەیم نەماوە لەبەر ناتوان ئەم نۆیانی بینێ حوتی ئەینێ لە ڕەسمەکان بەس با ئەم نوێ خۆی کۆپی بکات ئەو بوو کە ئەو زۆر ئیسراری کرد. وتی کاکە دڵنیا بن وێنەکانتان بۆ نێرمەوە و ئەمە ئەبێ بە کتێبێک لەسەر Kurdish Uprising ڕاپەڕینی کورد لە ساڵی 1991 دژی با بڵێین نظامێکی فاشی یا دیکتاتۆری ئێمەیش کە وتی ئینا دڵنیای کردمەوە بەڕێز مام جەلالش دڵنیای کردمەوە کە وێنەکانمان بۆ گێڕدەوە بەڵام داخەوە ئێمە من وێنەکان نابینمەوە نە کتێبەکە ئەبینمەوە نا وێنەکان ئەبینەوە وێنەکان زۆر گرنگ بوون ئەو وێنانن کە من لە کابینەکە ئەیگرم هەمووی لای لۆری ئێستا. لەم ژوورەوە هەچ کاتێ هەچ کەسێکیان ویستبێت بردویان بۆ ئەو کابینانەی کە لێ با بڵێین تەعدایان کردبوونە سەر. من هاتم بیم لەو کردەوە ئەو نووسینانەی کە وەکو یادەوەری ئەو کەسانەی کە لێرە زیندانی بوون لەم ژوورەیە بەشێک لە چیرۆکەکانی خۆیان لەسەر دیوارەکان نووسیوتەوە بۆیە من ساڵی 91 هاتم هەت دەستم کرد بە هەڵگرتنەوەی ئەم چیرۆکانە کە لەسەر دیواری ئەم ژوورە و ژووری پیاوان کە لە قاتی سەرەوە بوو بەشێکی هەڵگرتەوە یەکێک لەو دیکومنتانە کە ئێستا سەم بۆتان ئەخێنمەوە ئەڵێ نۆی دەی نۆ لە سەردەی یەکی ساڵی 1990 شەوی پێنجشەممە سەرما و برسێتی و چڵکنی بە تەواوەتی کەساسی کردوین. ئەمڕۆ کە ڕۆژی شەممەیە ڕێکەوتی هەشتی دوانزەی 1990 من گیرام، ناوم کاروانە، تەمەنم شەش ساڵە. یەعنی لەم ژوورەیا وەکو دەگێڕنەوە لێرە مەسەلەن ئافرەتەکان کە دووگیان بوو لەم ژوورەیا مناڵەکانیان بووە و کە گیراون مناڵەکانیان ئیتر هەر چەند ساڵ بوو بێت مەسەلەن چوار ساڵ بووە سێ ساڵ بووە سامی کە لێرە دیکۆمێنتە ئەڵێ من شەش ساڵ بووم لەگەڵ دایکما لەم ژوورەیا زیندانی بوو. ئەم ژوورە دوایی بوو بە شوێنی ئاوارە ئەوە کارەساتەکە بوو. یانی من پێشتر قسەم لەسەر ئەوە کرد ئەم دیوارانە ئێمە ببڕینەوە هەڵیکەنین بیبینن یەکێک لە مۆزەخانەکان مۆزەخانەی خۆمان بۆی ئەم دیوارانە چی هی ژنان چی پیاوانان ئەوەی کە یادەوەرەکانیان لەسەر نووسیێتەوە مەسەن ببینە ناو مەتحەفەکانەوە ئێستا ئەگەر ئەم دیکۆمێنتەرێ سەیری کەین مەسەن ئەو کەسانی کە براون بۆ سێدارە ناوەکانیان هەڵکۆڕاوە سەر دیوارەکان ئەمە لە ژووری پیاوان هەڵم گرتووەتەوە با بڵێین هینی ئەمانی کە لە سێدارە دراون ساڵی نەوە مانگی دە قەرارەکەیان دەرچووە، جەبار ڕەشید، ئەحمەی دارتاش، بەکری دارتاش، حەمەڕەحیم، عەتا ئەحمەد. من هەرگیز بیرم لەوە ناکردەوە کە ئێمە تووشی کۆڕەوە دەبین کە بەڕای من ڕەنگە بایەخی کۆڕەو کە ئەگەر وا پێناسەی بکەین کە گەورەترین نابوو خەڵکی کوردستان هی هەر سێ شارەکە و بە هەموو ناوچە جەنۆکەکان کە ئێستا پێم جانەکەم بە کەرکوک و توز و ئەوانەشەوە بە بەعسیان وت نا بۆ دەسەڵاتی تۆ نا بۆ دەسەڵاتی دیکتاتۆرێتی بەعس بگەڕێتەوە کوردستان لەبەرەوە خەڵک شارەکانی خۆی بەجێهێشت من ئەو کاتە یەک فلیمم پێ بوو بەداخەوە جارێکی کە ئێڵێمەوە ئەو شەوە تاکو من نزیکی دوانزەی شەو خەریکی مزاهرە بووین کە ئەم شارە بە جێناڵین لە سلێمانی مزاهرەمانە کرد بەڵام بەداخەوە ئیتر سەعات دوانزەی شەو بەرەبەرە سلێمانی چۆڵ بوو. ئەم دێیە دێی وێڵێرە سێی چوار ساڵی 1991 من لەگەڵ هاوڕێکانما کاک هیوا و کاک دارا و کاک عومەروان من ئەوسا لە ماڵی خۆمان دابڕابووم لێرەوە سەرکەوتین و چوینەوە بۆ دوکانیان و لێەوە بۆ تر بۆ ڕێگای عربەت و سەی ساقوانە من یەکەم وێنت کە دەیگرم لێرە لەم بەشەی خوارەوە دەیگرم کاتێک کە خەڵکەکە سەرەکەوێت و وەکو بیرم بێت دوێمێنە لەسەر شاخ دەگرم لەسەر شاخی وێڵێ وێنەی کۆڕەو. من لە سەیساقەوە تاک و بیارە و ئەچینە تەوێڵە من یەک هەر ئەو فلیمم پێ بوو تقریبا نزیکی 26 ڕسمی زۆر گرنگی کۆڕەوە دەگرم. عێراق پاش ڕزگار بوون کەنعان مەکیە دەبێ بە وەزیری ڕۆشنبیری لە عێراق لایەن ئەمریکیەکانەوە دانرێ لەبەرەوەی پەیوەندیەکی زۆر گەورەی هەبووە خۆشی لە ئەمریکا ژیاوە کەنعان مەکیە میوزیەمێک دانێ مەتحەفێک دانێ ناوی نێ الذاکرە العراقیە. من نزیکی هەشت جار کەنعان داوای ئەم وێنانە و نێگەتیفەکانی لێکردم کە لە ذاکیرە العێراقیە گەورەی کەن و هەڵیواسن. من هەموو جارێ بە لە ئەو دانیشتنانەی کە ئەمان کرد کە لە گەڵ ثائیر و مستەفا و حەتا وەلی ستی دوو جار هات بۆ ماڵەوە وتی تکا لێکەم بیانەرێ ئەچێتە وتم کاکە گیان ئەمە موڵکی من نییە موڵکی ئەم نەتەوەیە ئەم وێنانە ئەم فلیمانە موڵکی ئەوانە ئەگەر ئەتانەوێ ئێوە تەبعەن ئەوان بە پارەیان ویست یانی بە پارەیان ویست بە پارە لێم بکڕن بەس وتم کاکە گیان من یەک مەرجم هەیە ئەو زاکیرەی کە ئەڵێن زاکیرە ئێراقیە کوردستانیش بەشێکە لەو زاکیرەیە ئەوەی کە بەسەر کوردا هاتووە بەسەر عەرەب نەهاتووە لە ئەنفال و لە کیمیایی بیەنە هەولێر وتم ئەو مەتحەفە بێنە هەولێر من هەمووتان بە خۆڕایەمێ بەس بە شەرتێ لە هەولێر بێ بەڵام ئێوە بتن بتانێ ئەم فلیمانتان بەمێ و بیبەن بۆ بەغا بە نێگەتیفەکانەوە هەموو ڕەسمەکان من داوای لێبوردن ئەکەم لەبەرئەوەی موڵکی من نیە موڵکی ئەو نەتەوەیە. یەکەم کابینەی حکوومەتی هەرێم کە دروست ئەبێ بیر لەوە کەمەوە کە مۆڵەتی وێنەگری ئازاد دەربێنم لەبەرەی حکومەت دروست بووە بۆیە من پێویستم بە بۆ بوو کە ئەم کارە ڕێک بخەم پاش دوو مانگ من ئیجازەی یەکەم ئیجازەی مصور صحفی کوردی دەرێنم بە ناوی خۆمەوە ئەوە یەکەم ئیجازەیە کە من دڵنیاتانەکەم لە مێژووی با بڵێین کوردە. من یەکەم پێشانگا کە دەیکەمەوە ساڵ 1992 لە مۆزەخانەی سلێمانی بە ناوی ڕاپەڕین و کۆڕەو و دواتر ئەم پێشانگا دەبەمە هۆڵی میدیا لە شاری هەولێر و لەوێ من ڕۆژنامەنووسێکی یابانی دەناسم بە ناوی نامیت سێهیاشی و نامیت سێهیاشی یەکێ لە جملە مهمەکانی کە بەمنی وتی بە ئینگلیزی پێوتم وتی please protect your important films وتی تۆ وێنەکان زۆر گرنگە بیپارێزە خزمەتێکی گەورەی بە مێژووی نەتەوەکە کردووە من هەوڵێم یەکتری بناسین و یەمەوە بۆ لاو عینوانەکەی لێوەرگتم پاش ساڵێک وازان یا دوو ساڵ بوو هاتەوە بۆ سلێمانی یەکەم کامێرا کە پێمەگا هیاشی ئەیا بە من وتی ئەمە دیاری گەلی یابانە بۆ تۆ کامێرێکی نیکۆمات بوو ئەوە یەکەم کامێرێک کە من بەدەستمەگات وە هەر ئەو کامێرەم بینیوە یانی کە مەسەلەن حکومەتی خۆمان تاکو ئێستا فلیمێکی بۆ من نەکرد. من ساڵی 1996 لەگەڵ دایکی نالی و لاوک یانی من پەیوەندی خۆشەویستیمان دروست کرد ئەگەر سەیری ئەم زەرفەکەی ئەمە ڕەنگە دەیان نامەی هی ئەو کاتەی تایە ڕەنگە نامەی تایە بووە من ئەو کاتە کە مەم نووسیوە 39 لاپەڕە بووە ساڵی بڵین 1999 لە دوانزەی هەشت من بڵین ڤیانم گواستەوە ئێستا تەمەنی با بڵین هاوسەرگیریمان ئەوە نزیکە بێتەوە لە نزیکی 20 ساڵ خوا خوای گەورە دوو کوڕی پێ بەخشین نالی و لاوک. من حەزەکەم شتێکتان پیشان بم لە ژوورەوە فەرمونون سا مەسەلەن من ئەو وێنانی کە گرتوومە لە دوای ڕاپەڕینەوە زۆربەی کە لەو قاسەیە دایانێم ڕەنگە خەڵکی کە بەڕاستی لە قاسەیە پارە دابنێت وەکو چۆن ئەڵێن گەڵا و دەفتەرە دۆلاروانە بەس بەڵام بڕ من زۆربەی کات وێنەکانم کە لە ڕاپەڕین و کۆڕە و دوای ئەوە گرتوومە لەم قاسەیە دانراوە. ئەگەر سەیری کەن ئێستا یەکێ لەو وێنانە گرنگانەی کە مەسەن ئەم وێنەیە ئەمە حوتی سێیە حوتی سێ زانە سۆنەوە یەک مامۆسایە کە ئەم مامۆسای شەر کارەبایی خۆی مامۆستای و ئیش دوکانی کارەباییە خزمەتی بەڕاستی برینارەکانی یەکەم ڕۆژی ڕاپەڕینی سلێمانی یانی حوتی سێی 91 دەکا ببورە من ئەبێ وێنەکان کۆکەمەوە و چۆن بۆ لای کاری خۆمەوانە. من ڕۆژێک لە ئیش بووم ئیشی کارەبایمە کرد ئەوەم زانی مامۆستا ڕەفیق ساڵح هات بۆ ئەو بەلام مامۆستا ڕەفیق ساڵح ئەو کاتە مامۆستا بوو لە بەشی ئیدارە لە پەیمانگای تەکنیکی بەختیاری. وتی فایەق ئیشێکم پێتە وتم فەرموو مامۆستا ڕەفیق وتی تۆ شارەزایکی زۆر باش هەیە لە تەکنیکی کامێرە و وێنەگرتنەوەە ئەو کاتە تەبعەن زۆر قوڵ بوو بوومەوە لە تەکنیک و لە ئەهمیەتی کامێرە لەبەرەوەی کۆمەڵێک کتێب زیاد لە دە پانزە کتێبم خوێندبووەوە وتم بەڵێ ئەمرکە وتی ئێمە تەماین بەشی ڕۆژنامەنووسی بکەینەوە لە پەیمانگای تەکنیکی سلێمانی وتم ئەمرکە من چی بۆ بکەم من وامزانی ئەڵێ وەرە ڕەسم بۆ بگرە ئەوانە وتی نا تۆ بۆ نابی بە مامۆستا وتم مامۆستا ئەمە پێویستی بەوەیە کە بەڕاستی ئێمە ئەبێ مەنهەجێکمان هەبێت ئێوەتی ئەوەی بەغایانین ئێوتم زۆر باشە من بەسەر چاو پەیمان دێمێ کە ئەوەی بەغاژێنین زائیدەن من کۆمەڵێ سەرچاوی زۆر گرنگ ملایە کە لە بەریتانیاوە هێنامە وتی بەڕاستە وتم ئارەوەلا ئێوتی دە زۆر باشە هەر لە ئێستاوە خۆت حازر کە بۆ ئەوی کە تۆ ئەبی بە مامۆستای وێنەی ڕۆژنامەنووسی لە بەشی ڕۆژنامەنووسی لە پەیمانگەی تەکنیکی سلێمانی لە بەختیاری ئەوەی کە ببیرم بێت ئەو کاتێک کە مامۆستا ڕەفیق منی بینی بێت ڕەنگە ساڵی 1970 بووبێت بۆ ئەم تەکلیفە ئەوە بوو من دەستم کرد بە نووسینی با بڵێین مەنهەجەکە. ئەمە یەکێکە لە وێنانەی کە ئەمە یەکەم وەجبە کە لە بەشی ڕۆژنامەنووسی وابزانم ساڵی 2000 1999 2000 یا 2000 2001 ئەمە یەکەم وەجبەن. تا ساڵی من 2013 مامۆستای ئەو بەشە بووم لە بەشی ڕۆژنامەنووسی تەبان دوای کە مامۆستا ڕەفیق وەکو سەرۆک بەش واز دەهێنێ مامۆستا حەکیم ئەبێت دوای بەشەکەش گۆڕێ ئەبێت بە بەشی میدیا لەو بینە من تەکلیفم لێ دەکرێت کە وانەی بەشی میدیای هینیش وەربگرم بەشی میدیای زانکۆ من پێ ساڵیش دەرس بە بەشی میدیای زانکۆ ئەڵێم یانی بەشی میدیاکەی یانی بە کۆی هەمووی کاتە نزیکی حەڤە ساڵێک. ئەم وێنە لە قەرەهەنجیر گیراوە ساتی کە کەرکک ئازاد دەکرێت ئیتر وێنەکانی سەدام و پەیکەرەکانی سەدام بەڕاستی ئیتر تێک ئەشچێنرێت و کۆتایی بەو با بڵێن مێژۆڕەشەی بەعس دەهێنرێت لە عێراقا من کە چوومە ناو کەرکک پەیکەرێکی سەدام هێناوە پەیکەرێکی برۆنزە بەغا چەند جار داوایان لێکردووم ئەو پەیکەر برۆنزەی سەدامیان بەمەوە چونکە تاکە پەیکەرە کە ماوەتەوە تاکو ئێستا لە عێراقا لای منە بەڵام من ڕۆژێک وتمە کاکە ئەم پەیکەرەی من نییە ئەچێتە مۆزەخانەیەکی نیشتیمانیەوە کەی ئیشەڵا کورد مۆزەخانەیەکی نیشتیمانی هەبوو من لەوێ دایانێم ئێستا کارەکەم لە هەموو کات زیاتر خۆشترەوێ لەبەرەوەی کە ئێستا ئەزانم چی ئەکەم جاران بەڕاستی ئەو وشیاریم نەبووە کە چی بکەم ئێستا ئەزانم کە ئەتوانم کە خزمەت زیاتر بکەم ئێستا من ئیش لەسەر دوو شتی زۆر گرنگەکەم کارێک هەیە کە پێ ئۆتێ کاری daily life ئێمە category ێکمان هەیە لە فۆتۆگرافە پێوتێک daily life ئیشکردن لەسەر ژیانی خەڵک لە ناو بازاڕە نزیکی حەو ساڵە من کار لەسەر دۆکیومێنتکردنی گەڕەکە کۆنەکانی شاری سلێمانی ئەکەم و ڕەنگە توانیبێتم بەشێکی زۆر لە بیناسازی دەستی مەعمار پیشەگەریەکان لە بواری با بڵێین لەناو ماڵەکانە کە هەبووە لە سلێمانی مەسەلەن خانوم گرتووە تەمەنی 115 ساڵ بووە خانوم گرتووە تەمەنی 95 ساڵ بووە ئێستا ئیش لەسەر پاراستنی ئەو کەڵەپورە ئەکەم زائیدەن چیرۆکی ناو خانوەکان. کورد دەڵێ نەمام ئەگەر نەیبەستی بە داری پیرەوە یا خوارە بێ نەمام یا ئەشچێ نەمام ئێستا ئێمە من لەم حقلەیە من ئەزانم مەسەلەن ئێمە دارێکی پیرین ئەو نەمامانە پێویستی بەوەیە کە ئێمە بەڕاستی ڕێگا ڕاستەکە کورتەکان پیشان بین و فێری ئەزمموی فۆتۆگرافەرەکانی گیانیان بکەین لە هەموو حقلە جیاوازەکانی با بڵێین ئەو کاتیگۆریانەی کە ئێستا لەسەر ئاستی جیهان بەڕاستی هەیە شانازی بەوە کە کە بەڕاستی خانۆکەی چ جۆرە ڤێلایەکە و باخەکەی چۆنە لە مێرگەپان و من شانازی بەوانە ناکەم بەڕاستی من شانازی بەڕاستی بە بەواکەم کە ئەو وێنانی کە بەرهەمی هێنم و لە ڕێگەی ئەو وێنانەوە ئەتوانم چ خزمەتێ بە با بڵێین بە نەتەوەکەم بە بە و بە بە ئینسانیەت بکەم. ئەگەر گەورەترین دەوڵەمەنی سلێمانی هەموو سەرۆتەکەیم باتێ بەڕاستی ڕەنگە نایگۆڕم بەم وێنەیە. هەموو سەرۆتەکەی لەسەر فایەق حەمە ساڵح تاپۆکە بە یەک وێنەی ناگۆڕمەوە. تا مردن مەگەر نەخۆشی یەعنی یا توشی حاڵەتێکیەوە بی کە نەتوانی وێنە بگریت دوورکەمەوە لە کامی کاری وێنەگرتن لەبەرەوەی فەلسەفەیەکمان هەیە لە زانستی وێنەگرتنا فۆتۆیە ئەڵێ ئەو وێنەی کە ئەتێ بیگری هێشتا نەگرتووە.